ئەوەی کە لەگەڵمایە کاک ڕێبوارە. کاک ڕێبوار یەکێک بوو لەوانەی کە لە 2003 یەکەم بۆ یەکەم جار کۆرسێکی لەم شێوەیە کرایەوە، ئەویش تایە بەشدار بوو. و لە ڕاستیا کۆرسەکەەوە نەبوو کە وەکو ئێرە من دەست بە قسەکردن بکەم. کۆرسەکە ئەوە بوو کە کۆمەڵێک کۆبووینەوە لەسەر تێکستێک قسە بکەین. ئیتر ئەوە لەوانەیە 40 کەسێک دەبووین، کەمتر زیاتر. ئیتر کاک ڕێبوار و هەندێک لەو هاوڕێیانەی کە پێکەوە کاتی خۆی لە شەرەفخان تازە کرابوویەوەیش لەوێ بوون. ئێمەش لە شوێنێکی تر بووین، مەجمایەکی تریش لەولا و لەگەڵەوانە پێکەوە کۆبوونەوە و قەرار درا لە شەرەفخان لاهین لە ئەو سەنتەرەی تر دانیشین و تێکستەکە دیاری کەین و دەست بکەین بە گفتوگۆ لەسەری. ئیتر دوایەوە ئەوە بوو کۆرسەکە ینی لە هەموو شوێنەکەوە بەڕاستی حەز بە بوونی نەدەکرا، تەنانەت ڕۆشنبیرەکانیش پێیان خۆش نەبوو ینی کە ئەو کۆرسە هەیە. هەستیان دەکرد پرسیار دروست دەکا، ئەوانیش بێزار بوون لەوەی کە پرسیار عەقڵێکی پرسیارکەر هەبێت. تەنانەت بیرمە ئازاد سوحی بە ڕەحمە بێ کە من یەکێکە لە ڕۆحی شاد، یەکێکە لە ڕۆشنبیرە زۆر هینەکان باشەکان بوو. بیرمە جارێک پێ وتم، وتی ئەو کۆرسە شتێکی خراپە مەیکە، چونکە ئەو گەنجانە فێری پرسیار دەبن. دەنگم ئەو گەنجانە فێری پرسیار دەبن، هەرچی بڵێن پرسیاری لێ دەگەن. ئەو بوو کۆرسەکە جۆرێک بێت ینی بەدڵی کەس نەبوو جگە لەوانەی لەناو کۆرسەکە بوون، چونکە ئەوانەی کە لە دەرەوەی کۆرسەکە بوون نەیان دەزانی کۆرسەکە چییە. بەس ئەوە بووی تر دواتر ئەوە نەفشار و زەخت دروست بوو، کۆرسەکە کۆتایی پێهات لەگەڵ چەند هاوڕێیەکە کە دواتر دوای کۆرسەکە ئیدامەمان نەک وەکو شتێک وەکو ئەوەی کە کۆببینەوە بۆ هێنار بە ڕێکەوت وا بوو پێکەوە لەسەر جادەکان پیاسەمان دەکرد و گفتوگۆمان دەکرد لەسەر ئەو مەسەلانەی کە هەبوون. و یەکێک لەو هاوڕێیانم کە پێکەوە گفتوگۆمان دەکرد کاک ڕێبوار بوو و گفتوگۆی زۆر کۆرسەکە کەوتە سەر جادەی تر. ئەو کاتە ئێمە لەسەر جادە برایەکی کاک ڕێبوار هەبوو دەیوت ئێوە شەستی و شەسی دەسوڕێنەوە پێکەوە، ئەو کات شەسی ئەوەی هەولێر. ئیتر پیاسەی دوور و درێژمان دەکرد و گفتوگەکان ئاوا ینی ڕۆشتن. ئیتر دوایەوە ئەوە بوو کۆرسەکە فعلەن جارێکی تر هەر دروست نەکرایەوە، چەند محاولەیەکی تر کرا هەر کۆرسەکار ینی فەشەلیانە. من لە زانکۆش تەلەبەکان داوایان کرد جارێک کۆرسەکەم کردەوە هەر فەشەلیانە. ئیتر وەکو بڵێ شتێک کە ئیتر نەکرێ ئاوا بوو لە ڕاستە. ئیتر منیش ئەوەی بەڕاستی تەنها دەمویست ئەوە بوو کۆبوونەوەیەکی وا هەبێت، چونکە هیچ کۆبوونەوەیەکی ڕاستەقینەی سەقافی و فکری لە ناو شارا نەمابوو و ئێستاش نییە بەڕاستی. ئەوەی کە هەیە لە ناو چایەخانەکانە کە جاران بڵین شوێنی فعلەن ئەم گفتوگۆیانە بوون، چایەخانە ئەدەبیەکانی وەکو شعب و مەچکۆ دەڵێم، ئەوە نەماوە ئێستا. یعنی ئێستا تەنها قسەکردن مجاملە هەیە، یعنی کۆمەڵە هەر قسەی ڕۆژانە هەیە کە ئێمە لە شوێنە گشتیەکانە دەکەین و تەواو. بەس جاران گفتوگۆی باشە بوو لەسەر ئەدەبیات، لەسەر لە نەوەدەکانە لە هەم لە شعبیش و هەم لە مەچکۆش و گفتوگۆی بەڕاستی قوڵ لەسەر ئەدەبە بوو. یعنی ئەکە دەچوویتە ئەوێ جیلەکانیش تێکەڵ بوون، شاعرە بەتەمەنەکان و شاعرەکانی دوای ئەوان و ئەمانە، ینی ئەم فەزایە کۆتایی پێهات تر لە هەست دەکەم لەگەڵ هەر تقریبان ئەو کاتێک کە کۆرسەکەی تر کرا، چونکە ئەو کاتە بوو کە ئەمریکا هات و 2003 ئیتر دوای ئەوە ژیان هەست دەکەم ینی لە دوای ئەو ڕووداوە ئێمە زیاتر لە خۆمان دابڕین، بەرەو دەرەوەی خۆمان ڕۆشتین و لە ڕاستیا گفتوگۆی جددیش دروست نابێ گەر ئینسان نەگەڕێتەوە بۆ خۆی. ینی گفتوگۆی جددی گفتوگۆ نییە لەسەر کتێبەکان، با بێن پێکەوە کتێبێک بخوێنینەوە یا ئەمە، ینی مەوزوع لە کتێبەکان نیە، مەوزوع لە خۆتایە، چەند تۆ لە ناو خۆتا لەگەڵ خۆتا، ینی وام بیرکردنەوەیە کە لەگەڵ خۆتا هەتە. ئەم بیرکردنەوە ناوەکیە نەما، چونکە ئێمە بە یەکجاری لە خۆمان پچڕاین و ئەوە بوو ژیانێکی مادی سەیر هاتە، ینی دەرگاکان کرانەوە و خەڵک پارە ڕژا، خەڵک مەشغوڵ بوو بە چوزانم ئەو شتانەوە کە ئیتر بەم پارەیە دەکرا. ینی دۆخێکی ناتەبیعی لەگەڵ ئەم شتا دروست بوو. ئەمە وای کردی تر وەکو بڵێ فعلا من لەو زەمەنا تا داهات غەریبتر دەبوومەوە و چەند هاوڕێیەکی کەم نەبێت کە پێکەوە ینی من دەتوانم لەگەڵ دەمتوانی لەگەڵیانە هەناسەیەک بدەم، یەکێک لەو هاوڕێیانە ڕێبوار بوو، ینی کە پێکەوە فعلەن ئەو هەناسەیەمان دەدا. ئێستا ئەمڕۆ هاتووە بۆ ئێرە کاک ڕێبوار، حەزم دەکرەویش پێکەوە لێرە گفتوگۆی ئەمڕۆ ئەس دەکەم. ئەمڕۆ وەکو مامۆستا تەمەڵەکە وام کە سەعی نەکردووە، ئیتر بیانوویەک دەدۆزێتەوە بۆ ئەوەی دەڵێ با بیکەین بە مناقەشە. هەست دەکەم فعلەن سعیم نەکردووە، جا ئەمڕۆ دەکەین بە گفتوگۆ و هەر خۆشم تەنیا هەست دەکەم دەرەقەتی وەڵامدانەوەکە نایم، چونکە هەست دەکەم وەزم باش نییە بەڕاستی. کاک ڕێبوار یارمەتیم دەدا لە وەڵامدانەوە و پێکەوە وەڵامی پرسیارەکان ئەو گفتوگۆکە، ینی پێکەوە گفتوگۆکە دەکەین. کاک ڕێبوار لە تەرەفی منەوە، ئێوەش تەرەفێک، گفتوگۆکە دەست پێ دەکەین.